لفیدوی امجارماندا یکک لمیوان خانه گرنگ و تایبەتەکانی شاری لێستی بەریتانیا تان پێدەناسێنی کە بووەتە جێگەی سەرنجی هاوڵاتیانی شارەکە و دێن لێرەدا خۆیان بە لەزەت خۆرەکەن ئەمە بۆ بە لەزەت خۆرەکە شێواز و دیزاینی رێستۆرانەکە بەڕاستی سەرسامی کردی لەگەڵ پاک و خاوێنی و ڕێز و خۆشەویستی شاگردەکان هەموو ئەو خواردنانی کە لێرەیە حەلاڵە ولا هميشي جرينتر او شوني دزني او شنوش كدنايا كدايا انا ابو هم مستافو او كساني كي هنا نعم رستورانوا ليري ابو اوي نجكان على دسنا يعني بهو اوي شارك بسومان كي زوري تيا وليري امان امز قلت بتشوكان كردو تو ولم جوريا نجكان اخوانا كان وام جوري شوانانش لكم رستورانا هي امرو ایما سلو خوار د بنو باغانه تاکید کینوا ک زورترین داواکاری د سره امویت کوکاری او نه نه نش بزانم ک چون بم شیوه سر کوتو بونو خلقی له مو شارکانی بریتانیا و د سردانیا نک مناو محمد شيفم لا ايتشي بابا فورم لا خوش ورك دني مشتري كا ببرجان دني تيكا بنا وان كان جيان كلا لا ايما بردست شيف كان بغشتي كسان شار زاول هاتون رو خوش ميوان دوستي هر كس او كار كي تايبتي بيس بيراو با ازمونه و انجام دد من زيگي دو سال ليرا كارتا كم لا ايتشي بابا بنسبت كاركش ما ولا سر غريلم بابلين سر خلوز ما كردي خوما ناو بهمنه ليرا يشكم زيگي وا بو سالونيه كبيت همو کار مشتری شکر با خواهی من راضیه و ایمال یه این شکن زور دل خوشین لگل صاحب این شکایه لبر اوی براسی زور باشن زور خوش و ایمال لگل کرده این شکن و منیجر و با سکان من کردن بخیر بین با ایچی بابا Welcome to Etsy Baba بخیر بین بیا ایچی بابا امش کچنەکەی انا هاوڕێ ئەوە کە بینن لێرە ئەو شتێکانە دروستەکەن کە لای شێفە بەناوباگەکان دروستەکرێ وە لەوێ شا گۆشتە برژێنن لەگەڵ ئەوەشا ئەم شوێنەی کە ئەبینم ناو ئەم کچنە زۆر زۆر تایبەتە زۆر زۆر پاکوتەمیسە ئەوە نیە کە بڵێ شتێ لە عەرزەکا کەوتووە سەر مێزەکەیان پیسە یاخود دەسێن بە شتەکانەوە لە عەرزەکە هەڵێگرتنەوە هەمان کات دەسێن بە خواردنەکەوە لە هەندێ شوێنە ئەوە هەیە بەڵام لەم ڕێستۆرانە ئەو شتانە نییە کەسی تایبەتیان هەیە ئەو شتانە گۆکاتەوە یاخود ئەو پیسانی عەرزەکە گۆکاتەوە لەگەڵ ئەوەشا دەسیانە شۆن هەمویان پاکو تەمیسن شوێنەکان زۆر زۆر ڕاقیە لەبەر ئەوە خەڵکێ بۆ ئێرە سەردانەکە ئەمە شۆکارێکی تێیە لەوەی کە هەتا ئێستا وا سەرکەوتوو بوون کەسێکی باشە لەگەڵمانە بەڕاستی ئیتر جاروبار بێزین ئیتر مشتری وا هەیە دڵی خۆشە بێ و مشتری وا هەیە پێی ناخۆشە و ئیتر لە خوا بەزاوێ بەڕێکەین و مرتاحین لەگەڵ ئیشەکە بانەن کە ئێم دەسەکەم بە ئیشکە بابەکان دروستەکەم و یعنی ئێمە پێشەوە دوایەوە لەسەر خەلوزەکەم مریشکە کەبابی گۆشتە لام شیشە چیگن شیشە لام ڕیپسە نانا من لەم سایدایان با بڵێ من لە بەشی گریل سایدەکەم بەشی ستێک سایدەکان جیاوازە و کەسێکی تریکە من خەریکی ستێک دروستکردنم و لە زەروێ بەشەکانی شەکەم و ئەم خواردنە خەڵکێکی زۆر وا بیرەکاتەوە کە سەحی نیە ئایا گوایە تەندروست نیە جسمێکی ڕێک و تەندروستم هەیە کە ڕۆژانە یاریەکەم و ڕۆژانە بۆ پێنج ژەم بۆ شەش ژەم ئەم خواردنە سەحیانە ئەخۆم کە لێرە خۆم دروستی یەکەم و هیچ کێشەیەکی نیە و زۆر زۆر تەندروست و زۆر زۆر سەحیە و من لەگەڵ ئەوە نیم کە خەڵک دەڵێت ئەگەر گۆشت خۆیت ئایا قەڵەوە بی یا چەوریزیاوە یاخۆت تووشی کێشە بی من لەگەڵ ئەوە بکە ڕۆژانە دوو جار بۆ سێ جار ئەمە دەخۆم بەڵام سەحی و خواردنێکی تەندروستە یەکێک لە گرنگترین خواردنەکان کە خەڵکی زۆر داوای دەکات تۆماوە کە بە شێوەیەکی تایبەت نمایشی دەکەن لە بەرچاوی بە لەزەت خۆرەکاندا دەست ئەکەیمە دروستکردنی ئەم تۆماهۆ کە ئەمە پێگاتووە لە بڕبڕی پشتی حەیوان کە جۆرەکە لە گا ئێمە پرێسی یەکەین لەبەر ئەوەی بە شێوەیەکی زۆر گەورەیە نابرژێت لەبەر ئەوەی جوان هەمی ببرژێ بە یەک تایم بەم شێوە بەکار یێنی خێنە ناو ڕۆنەوە لەبەر ئەوەی نەسووتێت یەکسەر بۆ نمونە ئەگەر میدیەم ڕابێت مدەی پێنج دقیقه پێ دەچێت ئەو نە زۆری پێ ناچێت بەڵام ئەگەر داوای وێڵدەن بکا کە زۆر زۆر ببرژێ ناوەکەی خوێن نەبێت ئەو کاتە مدەی دە دەقە بۆ پانزە دەقەی پێ دەچێت ئێستا تۆماوەکەمان حازرە بۆ ئەوەی کە بیبەین لەوێ شۆی پێ بکەین بە لەزەت خۆر حەز بە شتی شاز دەکات کوێ بە گیرفانی نادات و خۆش دەژی و شاز دەخوات
شێف کوردەکانش ڕێگی چوونە ژوورەوەی حەز و ئارەزووی بە لەزەت خۆرەکانیان دۆزیوەتەوە و نمایش بە بڕبڕەی پشتی گاکان دەکەن و ئاگرەکە خۆشتر دەکەن. خەڵکی لەگەڵ کەسە زۆر خۆشەویستەکانیاندا دێن بۆ خواردنی تۆماهۆ کە هەمان ئەو جۆرە گۆشتەیە لە لای شێف نوسرەت نرخی هەزار دلار بەرەوسەرەوەیە. ئەم خواردنانە زیاتر بۆ ڕۆژی لەدایک بوونە و هەروەها بۆ بۆنەکانی دیکە داواکاری زیاتری لەسەرە و هێن لێرەدا خۆیان بە لەزەت خۆر دەکەن بە نمایشێکی جوان و وێنە و سناپ و ستۆری فەیسبوک و ئینستاگرام. ئینگلیس، کورد، پاکستانی، هیندی، ئەفریقی، ئەوروپی مشتەری بەردەوامی ئەم ڕێستۆرانەن. بەردەوام خەڵکی لە هەموو شارەکانی دیکەی بەریتانیاوە دێن بۆ سەردانی بەهۆی خۆشی خواردنە گشتگیریەکانیانەوە کە پێک هاتووە لە دەیان جۆر خواردنی بەناوبانگی جیهانی و ڕێستۆرانتەکەی کردووە بە خاوەنی پێنج ئەستێرە. شێرین پلاتە خواردنێکی گشتگیرە، پێک هاتووە لە چەندین جۆر کەباب و گۆشت و مریشک زیاتر خێزانەکان داوای دەکەن. ئەمە شێرین پلێتەکەی هاوڕێیان بۆ شەش نەفەرە. گۆشتی تیایە، مریشکی تیایە، کەبابی تیایە، فراسی تیایە، باڵی مریشکی تیایە، گۆشتی مریشک و گۆشت حیوان و تەماتە و بیبەر و لەگەڵ ئەوەشها برنجێکی زۆر زۆر جوانە لێ ناخسیوان دەژێری لەگەڵ نانێکی تایبەتە تەقریبەن بەشی شەش نەفەر حەو نەفەرەکان ئەگەر تۆ بی بۆ شوێنێکی ئاوا ئەبێ ئالم جۆرە خواردنانە بخۆی. زۆر زۆرە هاوڕێیانی ئەمە هەموو شتێکی لەسەر ئەتوانیت ئەگەر بە ئایلی بی بۆ ئێرە دەست بە تەنها ڕانەکێش چەش حەو نەفەرێک لەگەڵ خۆتا بێنی. ئەگەر چویش بۆ چێشخانە ئەوە داوای ئەو خواردنانە مەکە کە لە ماڵەوە دروست دەکرێت، بەڵکو شتێک بخۆوە کە بێشتر تابر نەکردبێت یاخود تایبەت بێت و نرخەکەشی لەگەڵ کوالێتی خواردنەکە بگونجێت. ئەگەر ڕۆژێک لە ڕۆژان هاوڕێکەش دعوەتی کردی داوای خواردنێک مەکە کە لە خواردنی هاوڕێکەت گرانتر بێت، تەم کەسانەمان بۆ تاک بکەن کە وەعدی بە لەزەت خواردنی پێداون و هەتا ئێستا نایان بردۆتە سەر، بابێن بۆ ئێرە و ئەم شێرن پلێتە بخۆن. ئەمە بیان و بڕە زەمانە. ئەم کەبابە زۆر زۆر جیاوازە هاوڕیان. سێری کە چکم هەمی گۆشتە ناوەکەی ئاها بە زۆرش لەت ناوێت، چکم هەمی گۆشتە، چوری پێوە نییە. هەنێک کەباب هەیە کە ئی خۆی هەر بەدەستەوە چورەکەی هێتە خوارەوە، ئەمنیان چوری تێکردووە، بەزیان تێکردووە، سپیە کاتەوە لە دوورەوە. و ئەمەش باڵی مریش کە هاوڕیان بە شێوازێکی زۆر جوان برژانویانە لەگەڵ تەماتە و بیبەر و پیاز و ژێرەکەشیان پڕ کردووە لە برنج، بەم شێوەیە هێننی پێشکەشی خەڵکیەکەن زۆر زۆر بەتام و خۆشە. ئەمە سنگی مریش کە هاوڕیان ناوەکەی چوری تیایە لەگەڵ بەهارات و تەرتیباتێکی تایبەت بە خۆیانە دروستیان کردووتیان کردووە، بەس ئەمە کەبابی مریشکە و بەڵام بەسنگەکەی دروستیان کردووە کاتێککە ئی خۆی زۆر زۆر ئاودار و خۆشە. تۆ تامێکی تۆ زێتونیشی هەیە ئەوە نیکە مزی کردووە خواردنەکە. دووەم لەو خواردنە بەناوبانگانی کە خەڵک زۆر داواکاری لەسرە جۆرێکی تایبەتی ستێکە کە نرخی 200 گرامی دەکاتە نزیکی 1300 دلار لە ڕێستۆرانە بەناوبانگەکاندا. ئەم ستێکە هاوڕیان ئەگەر بچی لە لای نوسرەت یاخود لای شێفە تورکیەکان بیخۆیت باعی 1300-1400 ئێرۆیە. لای ئێوە بەچەنە؟ جیاوازە سێرەکانی. واگیۆمان هەیە لە لای نوسرەت ڕەنگە باعی 1500 تاوان بۆ 2000 تاوان ببێت، لەلای ئێمە بەهشتا پاوانە. ئەتۆ چەتاڵ و چاقۆیەکم بەرێ با بزانم تامی چۆنە جاهێ. بەرەوەر هیوایەتم ئەوەیە ستێک بۆ ئەم شێوەیە بێ کە ئاوا لێکە تۆ زیخوێنی پیا بێتە خوارەوە. یانی ئەم ستێکە پێ وابێ هەتاکو برژاوتر بێت ناخۆشترە بێت، ئەبێ کەمێک سوور بێت، گرترە بێتەوە، وایە؟ ئەم خوێ جیاوازە، خوێ دەریایە؟ واتە خوێ ئاسایی نییە. ئەوە تەنها سۆسێکە بۆ دیزاین بەکارێنێ. تێکی جوانە. بسمیلە. تەبەن بە شێوازێکی زۆر جوان هێناوانە پەتاتی لەگەڵایە و لەگەڵ ئەوە سوپێکی کەشی لەگەڵیان سوپەر سوپی مشرومە، واتە سوپی قارچک لەگەڵ کۆمەڵی تەرتیبات و شتیدا تێکەڵیان کردووە. هەمان ئەو ستێکەیە کە لای شێفە بەناوبانگەکان ئەفرۆشێت بە 1200-1300 ئێرۆ. زۆر زۆر لەو گۆشتانە خۆشترە کە ئەیکوڵێنی و لەگەڵ ئەوەشە هەموو تام و چێش و لەزەتەکەی لە ناوەڕاستی ئەم گۆشتایە کە ئاوا بەو شێوە باوەتەوە زۆر زۆر نەبرژاوە، واتە تامەکەی نەڕۆشتووە یاخۆ دەست و چاودان خۆش بێت بەڕاستی بەتامە. تۆزە لە قاشەکەیشی پێوە بکە لە سۆسی قاشەکە بزانە تامی چێرە. باش ئێستا شتی وام نەخواردو بەڕاستی بەتام و خۆشە. چاخۆ من دێرم دەی وا ئەخۆم خواردنێکی خۆش و زۆر زۆر بەتام
نرخه کشی زور زور هر زانه. زور نگو بدل بو. آره ولع زور زور خوش است. چند تا خوش. چی خوار نی خوش در خوارت دم دخم. کلیار برقیما یان بوره. هر ناوک ایو بتانمید لم خوارنا هر زانو پر پروتین خوشی بنه. که هرچن باسی که این تاو نابد وصفی و ناو بانگی رستورانتی ایچی بابای گیاندو تا دنیا. هاوریان امان جور پیدیک دروس اکن باکو بارک وایا بلان بشواز اکی زور زور جاوست. بنان اکی فریش لیره هاوینکان بطازهی ایکن لگل اوشا چی تی ایکن هم گوشتی مریشکا. و هر وحا لگل ام سوزوات تازو جوانه. لگل چیه؟ لگل پنیره. هم جور پنیره تایبت با او پیدو و شوازه که زور زور جوانو باشی لدره چی؟ اصلا سیره که نزنی چونه به. هم جور خواردنانه ها ریان زیاده ملیونان بینیم. یا خود لچن غلاته که کشا دیم و بلام هم شوی که اما دروس یکن زور زور تایبت و جوازه توزه بونی کردواری ناو بخواردنه که و. چاورانی او پیدو پیزای ما دروس که کل شارکانی که و خلقی بخواردنی. همه سبزوات و پنیره تیه. سبزوات اگان سپناخه، تماته، پیازه، بیبری تونه یک توست تونه. الله. انجا ساس و سبوت تی بعد که شیوه نیله کل اوه هم پاول نگه. سوزه کی تای باتی خیلی. تاک ادب باس نکنی هت نیخوی. باشه. ام پیزه سبزواتی تیه کن لگل مریش که هیچ درمانی بهارت یک شتی که هی تای بد با خودت انتقالی کن لگل یا خود هر اوهی که خودت اندروسیه کن. بله. بس سبزواتی تیه کن لگل چیزه. سه جورمان هست. جوری که معنی قیمتی هست که لگال چیزه. جوری که معنی گوشتی مریشکی هست که لگال چیزه. ای اگه دیگه هر ویسی سبزوات با هنگ معنی نباتیه گوشت نخواد. اتوان هر بوشیوش باید درست کن؟ به هر شیوه یک بیه باید درست کن. اما سعری دپاون و دوانزا پاون و او ناوه. آها. اصلا سبزکی تیگه چند دقیقی پیه چه متا تواوه؟ با درست کردن و برجانی و هشت دقیقه حد دقیقه پیش. یعنی مشتری اول نظر شاوره نه که. شاوره نه. خوشترین شد اوه کاتی کاتی در رستوران هایی که بونم ولی دوای کباب کی. نیم ساعت یا خود چاره کی پیه چه تن آن کانی بوینه. نظر جا بیشیان شو تن آن که بوینه کباب که سر بود تو. بله ما اول رشام کرد ولی رستوران خواهد نکنه نظر با سریعی نبود مشتری کان. کسی به تاکت نبی. ولی قبل اولش پیش اوه که خواهد نکرد و بین استارتیک نیم و کوپیش کی بو اوه حتی کو خواهد نکنه پیگا. شاوران بی تو و به تاکت نبی. بله من لحنی شو نیکاوا کبینیم تنها نیست که که بود یه نوی تر به شاورانی خواهد نکه. من لحنی شو نکدانش تو ما کوخم زیادتر لطیلو پیش دکه شاورانم کدوم لسر میزکه حتی خواهد نکه ام بوده نام. بله من لیره وانیا شت کنی زور سریع بتهی بتهی ام پیزای لما شد حاو دقیقه که تاو کوتای پیه توی یه نبرد سر و هر وعه خواهد نکانی که شوخو شیرین پلی دکو او استکانی که درست مان کپیش درو که گوش تو مریش کو کباب و همو آن عشتانی لسره هم خواهد نکی تو زه بیزیه بو کسانی که شش حاون فرم پیه کوین تنها 15 دقیقه پیه چه که انواع گوشتی لسره انواع کبابی لسره برنجی لسره زلاتو لسره ولی گلابش از 3-4 سوپی تایبه تو بود درست کن یک چاره کی پیه چه تاین نبرده سه لبر او خواهد نگه که از سرکوتو و خلقی که زور سردانی آنها که خواهد نکن حتی کو خرابه مشترکان زودتر تیره بن رستوران که تن بروسر و آراتو بیزی تره بن آی دستو چاو تن خوش به او پیزا کش تاو جمال خوانی ایچی بابایه یکی که لو کرده سرکوتوانی که دیان کاری واشی انجام داو و کرینه و رستوران تکان لطرککان و خسن سرکاری دیان گنجی کرد لبریتانیا ایچی بابا دکویت شقانی لندن رو لشاری لستشونی که استراتیجی گرینگی هیو تنها یک خلک به پی دوره لوزگی شمنده فریشارکو هر بوی میوان دورکان سو خویان دگین و ایچی بابا لیر دا خویان بلزد خوردن.